ام كاتتان باش بخير بن بو گرمه هوا لكانالي نارتي. لا کوبنوی یک دلګل زی درای پرلمان طيب سامی وزیر درای عراق جختی کرده ولا سر ناردنی 618 مليار دینار مانګانا و کوموچبو هریا بمرج ورد بینی بکریت لستی نای فرمانبرانو بری موچکانی انو زانیاری طواو به بغدا بکریت لسر دا وای فراکسیون نوی نویش دوای کوکر نوی 119 واجو انجمنی وزیران عراق بو جروانی پرلمان دکات بو اوی هموار بکریت هلو راستو خو له بغدا و موچبریت دادگاه فدرالی عراق دانشنی که دیکی لباره موچه فرمانبرانی هرمو گواستنوی با سر بغداد انجام داد. سروکی دادگاه رای گیان دانوید پیشه موچه هرم چهار سر کرد. میونری وزارت دارای عراقیش لدانشنکا داوتی زانیاری انهیا که دسالت دارانی هرم دهات انهیا بلام ندیدن بموچه نب حکومت ناوندی. لگل اوش داد دانوید لبغدا و پاریان بو بنردید ببی اویلی کولی نوالا راستی داتا و جمارکان بکرد سبارت به جماری موچه خوران و بری موچه خانیان ده صلاتی که نخندوار ده بوی سهمو وزیرکان دستان لکر بکشتاوا جاری کتر لچندین نوچه هرم ما مستایان وانا بیجان خوبشاندانیان کردو داوای موچه و پلا برس کردنو و به همیشه ای کردنی وانا بیجان دکن لبشک لخندنگکانیش ما مستایان گران و با دوامو داوادا كان حكومتي كاربرا كردا وكان ينجب جيب كات بو اوي بروسي خندن بباشي دستير كات برلمان تاراني نوي نير شونا ناو قرشانداني امام الصيانة وو مشتواني ان بو دربري نورايان جيانت بر دوام دبل لبشجيري كردني داوا كان يان سر راي اوي باري داهاتي ناو خو دروازا كانو فروشتني نو تيان بقاتشاق لبردست دايو بفي خملان زكان مانغانا دقاتا نزيكي 650 مليار دينار بلان مسرور بازاني خوبا طالباني برياريان داوا هيت باريك بوسيا موچكي كوتاي صالي رابردو خرج نكنو بدابش نكراو توماري كان ملكاتك دا دا صلاة داراني هريم لدو زارو پانزا و تا استا 56 موچي تر بطواوي يان بچاركو نيوا قرزدارن جگری دومی سروکی پارلمانی عراق رای گیان داوایان لحکومتی عراق کردو و هنگاوی کردداری بنیت با کتایی هنان به هرشکان با سر هرمو تنیا ایدان کردن نبیت پارلمان تارکی کتیش دلیت نردنی پاره با هرم تا کاتی هم مارکردنوی بود جا بردوام دارد دواکوتن و دابش نکردنی موچه تنگی با کسبکاران حل چینی و به های سستی بازار و نارتوانن بجیوی خویان و خزانکانی اندابیر کن اولاتیانیش خرافی دو خکد خن استوی حکومتی کار برای کرو دلین مسرور بازانی و بافل طالبانی پاره انهیو 100 میلیون دلار با کردنوی کنال نیوکانی ان خرج دکن بلام آمده نین تنیا یک موچش دابش کن پاسوانی سنور 8 کل بری رجالاتی کردستانی لناوچه هرامان دزگیر کردو او دوی اشکن جدان سریشیان تاشیون کل برکان دلین شو روشک دزگیر کراونو نانو آویشیان پی نداون سکایتیان پی کراوو بدارو تیلالیان داون خاونی برکانیش دلیت کلی او کل برانا رگا پی دراوو سولی گمرگی استیمانیان هیا بخیر بینو بگرم حوال وزارت اداره عراق پر در کردنی وزارتو پر ازگاکانی دست پی کردو اندامان لجنه دارای پرلمان عراقیش به نارسیان راگیند نردنی موچه با موچه خورانی هرم بردوام دبید تا همواری یاسای بودجه دشلین دنگ لسر چار سریکانی کشی موچه هرم دراوکا هاوشوی عراقی لی بکرتو بغداد شاوری نردنی هرم که حساباتی با بنیرد هاوکت فراکسیونی نوی نویش پیشتر واجوی زیاتر ل 119 پرلمان تاری لبالی موچه راستخول بغداد و با موچه خوران داوا با سودانی وزارت اداره عراق پروسی تمویلی وزارت و پارزگاکانی دست پیا کرد موچه خورانی هرمیش چاوروانی نردنی 618 میلیارد کن لجنه اداره پرلمان عراق لگل وزیر اداره کوبونه خلیل دوستکی اندامی لجنه اداره
با ان آر تی راگیند. نردنی پاره بو موچه بردوام دبید تا هموار یاسای بودجه. سبارت با 618 ملیارکش، وزارتی دارایی چاوروانی حکومتی هرمه تا حسابات کانیان بو بنیرتو پارکا تمویل بکن. ان تقدم مقترح پیشنیارێک هەیە و دەنگی لەسەدرا بۆ ئەوەی لە هەمووار یاسای بودجەدا کێشەی موچە چاسەر بکرێت و ناردنی موچی فرمانبەرانی هەرێم لە وەزارەتی داراییەوە بێت. هاوشێوی 15 پارێزگەکەی دیکەی عێراق. پێشتر فراکسیۆنی نەوەی نوێ واژۆی زیاتر لە 119 پەرلەمانتاری گەیاندە سەرۆک وەزیرانی عێراق بۆ ئەوەی موچە ڕاستەوخۆ لە بەغداوە بدرێت بە فەرمانبەرانی هەرێم و سەرۆک وەزیرانی عێراقیش بە نووسراوی فەرمی ڕەزامەندی لەسەر داواکەی نەوەی نوێ دەربڕی. لانا عراقەکان سوورن لەسەر ئەوەی لە زووترین کات دا یاسای بودجە هەموار بکرێتەوە. وا چاوەڕوان دەکرێت هەمواری یاساکە لە مانگی شوباتدا تەواو بکرێت. گۆران عەبدوڵڵا، ئێن ئار تی، بەغداد. دانیشتنی دادگای فدرالی لەسەر چەند سکاڵایەکی موچەخۆرانی هەرێم بەڕێوە چوو. وەزارەتی دارایی عراقیش دەڵێت هەرێم پارەی هەیە بەڵام نایدات بە موچە و سەرۆکی دادگای فدراڵیش دەڵێت دەیانەوێت کێشەی موچەی فەرمانبەران چارەسەر بکەن. کلاسیکۆیەکی دیکەی نێوان هەرێم و بەغدادە، بەڵام ئەمجارە لە دادگای فیدرالی. دانیشتنی دادگای فیدرالی لەسەر چەند سکاڵایەکی تایبەت بە موچەی موچەخۆرانی هەرێم ئەنجام درا. نوێنەری وەزارەتی دەرەی عێراق ڕایگەیاند هەرێم پارەی هەیە بەڵام نایدات بە موچە. حکومەتی فیدرالی هەست بە بارودۆخی خراپی فەرمانبەرانی هەرێم دەکات و دەیەوێت کێشەی موچەخۆران چارەسەر بکات. ئەو ئەرکی حکومەتی فیدرالی و بڕیاری داوە قرز بنێرێت بۆ هەرێم بۆ موچەی فەرمانبەران. هەتا یاسای بودجە هەموار دەکرێتەوە و 618 ملیار دینار دەنێرێت بۆ هەرجارێک. ئێمە زانیاریمان هەیە کە حکومەتی هەرێم داهاتی هەیە، بەڵام نەدەیدات بە موچەی فەرمانبەران، نە ئامادەیە بیدات بە حکومەتی فیدرالی. هەروەها زانیاریمان هەیە کە جیاوازیەکی زۆر هەیە لە نێوان ڕێژەی ئەو فەرمانبەرانەی کە حکومەتی هەرێم داوێتی بە حکومەتی فیدرالی لەگەڵ ئەو ڕێژەی کە بەڕسمی دامەزراوە و حکومەتی هەرێم دەیەوێت بەغدا پارە بنێرێت بەبێ ئەوەی لێکۆڵینەوە بکات. هاوکات جاسم محەممەد سەرۆکی دادگای فیدرالی عێراق ڕایگەیاند دەیانەوێت کێشەی موچەخۆرانی هەرێم چارەسەر بکەن و لە کێشە ئابووری و سیاسییەکانی نێوان هەرێم و بەغدا دووری بخەنەوە. دادگای فیدرالی دانیشتنەکەی سەبارەت بە کێشەی موچە و ڕاگرتنی پلەبەرزبوونەوەی فەرمانبەران بەڕێوە چوو. دادگاکە بڕیاریدا بە دواخستنی کۆبوونەوەی دادگای فیدرالی بۆ 18 مانگی داهاتوو بۆ بڕیاردانی کۆتایی. هاوکات هەوڵەکانی حکوومەت و پەرلەمانی عێراق بۆ چارەسەرکردنی کێشەی موچەی هەرێم بەردەوامە و بڕیارە ڕۆژی سێشەممە ئەنجومەنی وەزیرانی عێراق کۆب بێتەوە و بڕیار لەسەر هەموار یاسای بودجە بدا و ڕەشنووسی هەموارەکەش بچێتە پەرلەمان بۆ ئەوەی بڕیاری کۆتایی لەسەر بدرێت. سەبارەت بە کۆبوونەوەی ئەمڕۆی وەزیری دارایی عێراق لەگەڵ لجنی دارایی پەرلەمانی عێراق گۆران عەبدوڵڵا پەیامنیرمان لە بەغدادەوە. لەگەڵمان دەبێت گۆران دێمەلات دوایین لێدوانی وەزیری دارایی عێراق چی بوو لەبارەی ناردنی موچەی فەرمانبەرانی هەرێم؟ شوان، یعنی ئەمە دوو بەشەگرێتەوە ئەم پرسیارەی تۆ سەبارەت بە موچەی فەرمانبەرانی هەرێم. لە بەشی یەکەم ئاوجەختی لەوە کردوتەوە یاخود دڵنیایی ئەوەی داوە بە لیژنەی دارایی پەرلەمانی عێراق کە ناردنی 618 ملیار یاخود ناردنی پارە تا هەمواری یاسای بودجە تەواو دەبێت لەلایەن عێراقەوە بەردەوام دەبێت و لە دوای هەمواری یاسای بودجەشەوە کەوێتەوە سەر بەند و یاساکانی یاساکە و پێوەست بە ناردنی یەکەم 618 ملیاریش کە لە ئەنجومەنی وەزیرانەوە بڕیاری لەسەر درا بوو و ئاماژەی بۆ کردو تاوەکو ئێستا حکومەتی هەرێم بەیانات یاخود زانیاریەکان یاخود حیساباتی بۆ ئێمە نەناردووە بۆی کە ئێمە بتوانین ئەم 618 ملیاری بۆ خەرجکەین و خۆش دەزانی یعنی ئەمڕۆ لەناو وەزارەتی دارایی عێراق پرۆسەی تەمویلی خود پارەدارکردن دەستی پێکردووە. پێویستە هەرێمی کوردستانیش بە زووی هەم میزانی مراجعەی ڕابردوو، ئەم حیساباتی مانگی داهاتوو، ئەم 618 ملیاری کە وەری دەگرێت چیدا خەرجی دەکا بینێرە بۆ وەزارەتی دارایی بۆ ئێوانش بەرمەبنای ئەو حیساباتە بتوان 618 ملیارەکان بۆ خەرج بکەن. و جوالەوە شوان ئەگەر کاتە بە پێوست بە دادگای فیدرالیەوە ئێستا هەوڵەکان چڕ بوونەتەوە بۆ ئەوی کێشەی موچەی فەرمانبەران بە تەواوەتی چارەسەر بکرێت لەلایەکەوە دادگا فشاری زۆر دەکا لەانە عێراقەکان و لە ناویشیدا نەوەی نوێ لە ڕێگەی پەرلەمانەوە ئێوێت ئەم بابەت یەکلایی بکاتەوە. دوای واژۆی 119 پەرلەمانتاری کۆ کردەوە و لەگەڵ یا سەرۆک وەزیرانی عێراق ڕەزامەندی لەسەر داواکەی نەوەی نوێ داوە بۆ ئەوی موچەی فەرمانبەران لە بەغدادەوە دابەش بکرێ و ئابێ هەردوو حکومەتیش پێوەی پابەند بن ئەگەر لە یاسای بودجە جێگیر بکرێت. سپاس بۆ گۆران عەبدوڵڵا پەیامنیری ناوچی لە بەغدا. جارێکی تر لە چەندین ناوچەی هەرێم مامۆستایان وانەبێژان خۆپیشاندانیان کرد و داوای موچە و پلەبەرزکردنەوە و بە هەمیشەیی کردنی وانەبێژان دەکەن.
فراکسیونی نوی نوشت لنا و خوبشان دران و پشتیوانی با ما مستایان را گیند. ما مستایان با پیدا گریل جبه جکنی دا و کاریکان یان دنگی نارضایتی هم برده سر شقامکان. خوبشاندانی ما مستایان لسلیمانی. داوای خرچکردنی موچه بسی روشجارک و بلا برسکنه و دامزراندنی وانه بیجان دکن. دسالاتی که بیباک، دسالاتی که نخندوار، دبو یسه همو وزیرکن دستن لکر بکشه توا. خلق عمرانیان نیه. او تانی کوتونو تا نو داوی اگو قد لیدر ناچ. یوا دارم بروخیان ویش سیگیدیان چاری او توان اشتی او توان لیدر ناکری. لپارزگای حلبجو، ناوچکان اداره راپرین و گرمیان و کویش خوبشاندانی بر فراوان بره وچو. بهیش و تا تا و همون مافکا من دبین نکری بهیش واسه بایکوتی خو من نه دای مافکی سنتای خو من کن کم چکان من یعنی چی ام حکومت او نبی با کنه تسخت ورزه کی خوندن من بفیروچو د سالی خوندن من بفیروچو تا که ام حکومت نه تسخت هاوکار فراکسیونی نوی نوی لناو خوبشاندران و پشتیوانی با ماموستایان را گیند. ایم و فراکسیونی نوی نوی بردوامی لپشگیری کردنی ماموستایان لپرلمان عراقش واجوی 122 پرلمان ترمان که کردوتو او پروژه من پیشکش بسر و وزیران عراق کردو با اوی موته خورانی هرم راست و خول لره بیتی تو سر بغداو لره بانکه کوا موته خوران دیده سود من بنون. هاوکار لناو چه جیوازکان بشکل درگاه قطابخانکان بروی خویندکاران دا کرانه و بلان بشکل ما مستایان نگرانه و ناوندکانی خویندن. دو هفته کراوتو ما مستاکان من نیوان بایکوتیان شکانو نیوشیان نانو. جماره و ناوندانی خویندن که تر روژی پیان شما دوامیان کردو سرو حوصو پنجا ناوندی خویندن بون لو سنوره. گرانه وی ما مستایان بو ناوندکانی خویندن لکات یک دایا هشتی ام مانگا بر براتی پروده سلیمانی سالنامه خویندنی را گیاندو بگویره سالنامه کش روژی نوی ام مانگا ورزی یکمی خویندن دستی پی کردو و تاوکو روژی چواری آداری امسال بر دوام دبید. احسان صابیر، این آرتی سلیمانی. نزدیکی هفته یک تیپر دبید بسر هیرش کردن سر مالی سرمایه داری هولیرو تی مکانیش بر دوامن بدوی گران با ترمی جنا کارگزاری که جدکی بیانیه. هاوکات خیزانی پیش رو دزهی لگرته که ویدیویی دا چیروکی خاپوربونی مالکیانی اشکرا کرد. خانوا خاپورکی پیش رو دزهیه. تیبکان بردوامن لپشکنین. زیاتر لشش روژا بدوی ترمی میشلی خزمت گزار داده گره. بردوامن لپشکنوی. بری. هانا جوتیار هاوسری پیش رو دزهی وردکاری ساتی روداوکا دجاره توا. دلیت بارو دوخکیان لو کاتده تواو آسایی بو. دواتر لاماوی خلچک دا خاپوربونی مالکه یعنی بچاوی خوی بینی. شوی روداوکا کچوک رکم لجوری خویم بون. پیش رو میوانکی لنهومی خواه رو دانیشته بون. هر اونده من زنی بموشک هرش من کره اثر. ایم لمالکی خو من ده هر وک روژانی اصایی دانشته بوین. کرم میخایل میوانی پیش رو بو بایه که ولنه همی خواروی مالکه دانشته بون. که تیک هرش کره اثر من. شوی روداوکه پیش رو روژی کرمو کرم میخایل لنه همی خوارو ننین ده خوارد. به خزمت گزارکان مود یک یک برون خوارو بو اوینن بخون. دواتر به یکی کان مود لخوارو لنزیک میوانکان و پیش رو بمین روا لبربونی هر پویستیک. لناو کشی اصایی مالکه من دا لپر بینیم سقفی مالکه من روخا. به تاواتی بین میچکه کود بسر من دا و گویستی دنگی قرآن بوم. لیکولی نوکان و گران بدوای سرداوکان دا بردواما. لیجنیک لپرلمانتاران عراق سردانی شوینی روداوکیان کرد. دوای انجامکانیش دوای راپورتی خویان دادنا حکومتی عراق. دوام لحکومت کرد هنگا و فعالیت کانی بوری گری کردن ل بر دوامی ام توانانی که در حق با خلقی هولی رو با هریمی کرسان دکری و دبی سنوری کی بود دام ری هاتن من امر بو آواه که ل نزیک و هم شنی رو داو کبین و بینیش من که مالی مدنیه
لجنەیەکی ئەمنی باڵا هەیە لە نێوان عراق و کۆماری ئیسلامی ئێران و دوو ڕۆژ لەوە پێش لیژنەی ئەمنی ئێرانی لە بەغدا بووە لەگەڵ ڕاوشکاری ئاسایشی نەتەوەی عراق کۆبوونەتەوە. هیچ باسیان لەم جۆرە جم و جۆڵانە نەکردووە و هیچ ئاماژەیان بۆ نەداوە کە شوێنێکی وا هەیە و جێگای مەترسیە لەسەر کۆماری ئیسلامی ئێران، بۆیە بۆ ئێمە هەمومان جێگای سەر سوڕمان بوو. تیمەکانی بەرگری شارستانی هەولێر بە هەموو پێداویستیەکانیانەوە سەرقاڵی گەڕان و پشکنینن بە دوای تەربی میشێلی خزمەتگوزاردا کە لە دوای ڕووداوەکەوە شوێن بزر بوو کۆتا تەربی بەجێماوە لە خانووە خاپوورەکەدا. ماڵی سەرمایەدار پێشڕەوتزەیی لە شەوی دووشەممە لەسەر سێشەممەی ئەم مانگە بووە ئامانجی پێنج موشەکی باڵستی. لە ئەنجامدار چوار کەس گیانیان لەدەستدا و ڕووداوەکەش کاردانەوەی نێوخۆی و دەرەکی بەدووادا هات. چۆمان مەحموود، ئێنارتی، هەولێر. حکومەتی کابەرەکەر خۆی ناکات بە خاوەنی سێ موچەکەی کۆتایی ساڵی رابردوو بە پێش زانیارییەکانیش بە بڕیاری مەسرور بارزانی قوبا تاڵەبانی موچەی مانگەکانی دە یانزە و دوانزەی ساڵی رابردوو دابەش ناکرێت و بە خەرج نەکراو ئەژماری دەکەن. هاوشەوی چەند ساڵی رابردوو حکومەتی کاربڕەکەری هەرێم 2023شی بە قەرزاری بڕێکرد و سێ موچەی کۆتایی ساڵەکەی دابەش نەکرد. بە پێی زانیاریەکان بە بڕیاری مەسرور بارزانی و قوبا تاڵەبانی موچەی مانگەکانی دە و یانزە و دوانزەی ساڵی رابردوو دابەش ناکرێت و با خەرج نەکراو هەژمارەکرێن. لە کاتێکدا کە مامۆستایان ماوەی چوار مانگی تەواو خۆپیشاندان دەکەن و داوای پێدانی موچەی ئەو سێ مانگە و مافەکانیان ەکەن، حکومەتی کاربەڕەکەر خۆی ناکا بە خاوەنی بابەتەکە و بەغدا تۆمەتبار دەکا لە سەر دابەش نەکردنی موچە لە کاتێکدا بەرپرسیارەتی حکومەتە کە موچەکان دابەش بکات. بە پێی زانیاریەکان حکومەتی کاربەڕەکەر بە داهاتی ناوخۆ و داهاتی فرۆشتنی نەوتی قاچاخەوە مانگانە نزیکەی 700 ملیارد دیناریان دەسەکەوێ، چونکە بە پێی قسەی خۆیان بە تەنها داهاتی ناوخۆ و دەروازە سنووریەکان مانگانە نزیکەی 350 ملیارد دینارە. ئەمە جگەلەوەی کە ئۆپۆزیسیۆن دەڵێت داهاتە ڕاستەقینەکە لەو بڕەش زیاترە. هاوکات لە نوێترین لە دوانی ڕێکخراوی ئۆپیکیش داهاتووە پارتیۆ یەکێتی ئێستاش مانگانە 250 هزار بەرمیل نەوت بە قاچاق دەفرۆشن کە داهاتەکەی بۆ یەک مانگ 300 ملیارد دینارە. بەم پێش بێ هەرێم مانگانە 650 ملیارد دینار داهاتی هەیە و بۆ سێ مانگ دەکاتە 1.950 ملیارد دینار. ئەواش دوو موچەی پێدابەشەکرێ. دابەشنەکردنی سێ موچەی کۆتایی ساڵی رابردوو بە بڕیاری مەسرور بارزانی و قوبا تاڵەبانی لە کاتێکدا دەسەڵاتدارانی هەرێم پێشتریش لە ساڵی 2015 چوار موچە و 2017 موچەیەک و 2020ش حەوت موچەی بە تەواوەتی دابەش نەکردووە. پەرلەمانتارێکی یەکێتی لە پەرلەمانی عراق رایگەیاند حکومەتی عراق بڕیاری دا و لەگەڵ موچەی مانگی یەکی فەرمانبەرانی عراق 680 ملیارد بۆ موچەی فەرمانبەرانی هەرێم بنێرێت. سروە محەممەد پەرلەمانتارێکی یەکێتی لە پەرلەمانی عراق ئاماژەی بۆ ئەوەشدا بڕیاری ناردنی ئەو بڕەپارەیە تا هەمواری یاسای بودجە بەردەوام دەبێت. موچەخۆرانی هەرێم سێ موچەی ساڵی رابردوویان وەرنەگرتووە. حکومەتی کابەڕەکەریش ئۆباڵی پارەکە دەخاتە ئەستۆی بەغدا و خۆی لە بەرپرسیارەتی دەدزێتەوە. لە کاتێکدا داهاتی ناوخۆ و نەوتی قاچاخی لەبەردەستە و ڕێژەی باج و ڕسوماتی بۆ لە سەدا 621 بەرز کردوێتەوە لەسەر هاوڵاتیان و ئامادەش نییە موچەیەک دابەش بکات. دواکەوتن و دابەش نەکردنی موچە تەنگی بە کاسبکاران هەڵچینیوە و بە درێژایی کارکردنی ڕۆژانەیان بەهۆی لاوازی بازاڕەکانەوە ناتوانن بژێویان دابین بکەن. هاوڵاتیانیش خراپی دۆخەکە دەخەنە ئەستۆی حکومەتی کاربەڕەکەری هەرێم. هاوکات هاوڵاتیان ئەوەش دەخەنە ڕوو کە بافڵ تاڵەبانی و مەسرور بارزانی 100 ملیۆن دۆلار بۆ کردنەوەی کەناڵە نوێکانیان و پرۆژە تایبەتەکانیان پارەیان هەیە، بەڵام ئامادە نین تەنیا موچەیەکیش دابەش بکەن. بێموچەیی تەنگی بە بازار هەڵچنیوە. کاسبکاران لە دوکانەکانیان بەیانی دەگەیێنە ئێوارە بەبێ ئەوەی بژێوی ڕۆژەکەیان بەدەست بهێنن. بازاری سلێمانیە
دابش کردنی موچا بدو منگ جاریکو گرانی کالا و شتومنگ بجاریک بازارکی سست کردوا. هاولاتیانیش هوکارکی دگره نوا با حکومتی کار برای کرو با هوکاری سرکی ام دو خچک بستوی دزانن. کرونا که باشتر بو که خلق او پمول مالو بو دوی که لکرونا خلقات و نو بازار چر روز لمالو بو خلق یعنی او چر روزه که خلق هیچ پاری پی نبو کسابتی نبو شتکی نبو لو باشتر بو خلق با ترسی شو هات بازار رو یسا للای کی دیکوا حولاتیان باز لو دکن باول طالبانی و مسرور برزانی 100 میلیون دلار لکردنوی کانال نو یکانو پروژه شخصکانیان صرف دکن بلم آمدنین تنیا موچه کیش دابش بکن همی با پروژه خویانه با کسی کنیه بس با خویانه با اشکار کنی خویانه کانال سر کانال کریتو و اذاعه سر اذاعه کریتو ساری جام تاریک و درع و همش یک اکری بخوان فقیر و شایش گروی دراود پیرای دراوی نیل پیکا بو امو چا ابی خویان و کوچون علی ربی رزیلی بکن نگو ندن یهر و کوزو والله سیرم لیه منیش یعنی اما زور خطرش تیکی ترسناک استیک خلق توشی واهیمو و توشی بیبروایی و توشی دامایی بو حکومتی کاربرەکەری هەرێمی کوردستان سەرەڕای دواخستنی موچەی فەرمانبەران و بەرزبوونەوە و ناجێگیری بەهای دۆلاریش هیچ چاودێریەک لەسەر بازرگانان و هاوردەکردن دانەناوە. هاوڵاتیانیش دەڵێن ناچارن ئەو خواردن و پێداویستیانەی جاران ڕۆژانە دەیانکڕی ئێستا بە بڕی کەمتر بیانکڕن. ڤینا مۆفاق، ئێنارتی، سلێمانی. ئێستا چەند هەواڵێک بە کورتی باز دەکەین. نرخی دۆلار بەرامبەر بە دینار لە بازارەکانی دراو لە هەرێم دابەزی و 100 دۆلار بە نزیکی 151,000 مامەڵەی پیرۆزدا. میدیا عراقەکان بڵاویان کردەوە بەیانی ئەمڕۆ لە شاری بەغدا بەهۆی شۆرتی کارەباوە تەواوی ئەندامانی خێزانێک جانیان لەدەستدا کە ژمارەیان 6 کەس بووە. بەڕێبەری گشتی کۆمپانیای گشتی بۆ دروستکردنی دەرمان و پێداویستی پزیشکی لە سامەڕا بە میدیاعراقەکانی ڕاگەیاند ساڵی ڕابردوو زیاتر لە 135 جۆر دەرمان و پێداویستیان بۆ وەزارەتی تەندروستی و بازاری ناوخۆ دابین کردووە. دەشڵێت توانای بەرهەمهێنانی زیاتر لە 350 دەرمان و پێداویستیان هەیە. فەرماندەیی ناوەندی ئەمریکا ڕایگەیاندوێنێ بە موشەکی بالیستی هێرش کراوە بەسەر بنکەی سەربازی عەین الئەسەد لە عێراق و بە هۆی هێرشەکەشەوە ژمارەیەک سەربازی ئەمریکی بریندار بوو. ئاژانسی هەواڵی ڕۆیتەرس بڵاوی کردەوە ساڵی ڕابردوو عێراق بە سێیەم گەورەترین هەناردەکاری نەوت هەژمار کراوە بۆ چین کە تێکڕای هەناردەی ڕۆژانەی زیاتر لە 11 ملیۆن بەرمیل نەوت بووە بۆ ئەو وڵاتە. پێگەی CNBC ئەمریکا بڵاوی کردەوە ماوەی نزیکەی هەفتەیە کە شەپۆلێکی بەهێزی بارانی بەخوڕ و بەفر ویلایەتی میسیسیپی گرتووەتەوە و بەهۆی ئەوە تا ئێستا تەرمی 61 کەس دۆزراونەتەوە و دەیان کەسی تریش بێسەر و شوێنن. میدیاکانی چین بڵاویان کردەوە لە پارێزگای هینان لە ناوەڕاستی وڵاتەکە لە ڕووداوێکی ئاگرکەوتنەوەدا لە قوتابخانەیەک 13 کەس گیانیان لەدەستدا و زۆرینەیان خوێندکارن. بە بیانوی زیادەڕۆیی چەند خانوویەک لە بنەسڵاوە تێکدران. خاوەن خانووەکانیش دەڵێن پێشتر ئاگادار نەکراونەتەوە، وتیشیان تەنیا چەند خانوویەکی دیاریکراو ڕوخێندراون. من لێرە نەبوومە کە ڕوخانیتیان، بەس تەلەفۆم لۆکرایە، گوتیان خانیەکانتان ڕوخایە. ئی منە ئەو کوڕەخارەمە دەکا پێنج شەشەکە هەموو ڕوخایە، وە چی برێ نازانم کوو ڕوخایە، بە تایبەتی ڕوخایە، پێنج قل شەڕ قل بە تایبەتی ڕوخایە. ئێرە جێی فەقیرە، من خۆم لە پشت ئێرەوە خانیم هەیە، قەناعەت کە زیاتر لە 4 ساڵ تا قرزەکەیم داوە. یعنی ئینسانێک تۆزی هەبوون بێ نایەتە ئێرە، تەمەشای ئەم پێش دە کۆمەرگەی وێ، یعنی یەکێک تۆزی هەبوون بێ دێتە ئەم منتیقەیە دابنیشێت و ئەتوانی تەمەشای ئەم تەسویری ئەم منتیقەیە بکە. یعنی نازانم بۆ شتێک چێدەن. ئەمن لە بەرامبەرە من خانکە کرایە و لە چەندە جیتکەش خانی کرایە،
همي واسه يعني وكو واسه ايش واسه لبس او كانت كتيك ندره بس خاص اي من تيك دري او انا تيك دري هم بجري صندها خاين تكلير كون كرا بخوم ديت ما ودا بينين برام برام ايش ذكري لصندها زيدك خير يعني اي ما تيك دري او انا تيك ندري ادي هوكاريتيا لبس هوكاريتيا هموش دزني شاكريا جمالي كولبري رجالاتي كردستان دلين ببيانوي بزاندني سنور للاين باسواني سنور ولا تويلا دزگیر کراون و دوای اشکنجه دان و سکایتی پی کردنیان سریان تاشرا و دواتریش وینه انگرتون. دوای اشکنجه دان و سکایتی پی کردنیان سریان تاشرا و دواتریش وینه انگرتون. امانا کولبری رجالاتی کردستان و لسنوری شارده تیبیلا پاسوانی سنور هش کسیانی دزگیر کردو. دستیان بسر کولکانیشیان دا گرتوه. ماویش و روژی کیش لزیندان بون. جگل آزاردانیان باوتی خویان نانو آویشان پینا داون. ببیانوی اوی سنوریان بزندوه. والا دوینش و ساعت نزیگی ساعت هفتو هفتی اواره بو که لجاده خاکیا دو دانه پاسوانی سنوراتن استیانه گلنگدن یکی شاوتیان تکنگ و کاشتانش کنم. لپاسگاکیا هل سنوی سایکا کت آبازین ایش کس با هلا و بدار و به سخی من هاور دخواهم. همین هلا جان سه چی من تو که یه که کم به پوسال پوساله که ای بسرم. ای بسرم اونه هلا وشتن تالیم من پیستم و آنم کیف کیف کیش که ات سه دانه. پویا فریدونی تمن 17 سال بچوکترین کولبری ناو ام دزگیر کراوانه. هر جاره کولی که 30 تا 35 کیلویی به شاخ دا بگینه تشوینی مبست 10,000 دیناری دزده کوید. کچی کاتیک دزگیریان کردوا جگل سرتاشی نکی و بردنی موبایل کی امو هاو رکانی و کخوی ایجاره توا. او قاچی که پلاتینی تیدا بوا پاسوانکانی سنور با تیلا پیان دا کشاو و شوینی پلاتینکی زبری کی زوری برکوتوا. بویا با استمتوانی ریب کات. لما قرأ أول باحترامي أول سوك سريبي أول لقوي أول شغوي وشلنج وتيلا هاتم ومن ما دايان كردت وتم دبرع ما كان بوا كان لخاكي إيران عم تانجفت وتي خاكي إيران ويراق ماني أول توين وكردي بيما وإما يان لهشتي وارا من جيريام حتى سيشا ولا سجني سوسا كان عوين يقتر أو يقتي كنان يان بينا دين جماليش سرتا لا يكي سريان تاشيبو دوای داوکاری که زوری خوی بو اوی بلا تاشراوکا نیتنیو خلچی اینجا لکه تری سریان تاشیوه او سوکایتی پی او بیرزی بی پیان کردونی چیان اگر جاره کش بتانگرین و برو تانه تاشی نظام چی تان لیکن غرامه تانه کن سجن تانه کن سج جار وطم وطم که چن اکتر لی دام حاضرم او نیتر ملیه بین بلام سرم تاشن خواه جنوم نالم نکری بو والای سرمیان تاشی بیرزیان پی کردیم جمینی ناموسی باری روزانه ام کولبرانا به پیپ سولای گمرگی سلیمانی بید که لبازگی خورمال پاری گمرگا که لشوفیری بر حلگرکان ورده گیرید کالاو باری که رگ پیدراون باری اما با بشتیو که عرضم کردی اکسیلیتی قماشا پوشاکا تلویزیونا توتنینی گلیا جگریا هموش وسط لغلا اشکن جدانو تقلیه کردنو کشتنی کولبرو بردنو دز بسرا گرتنی کولکانیان شتیکی نوی نیا. بلکو منگانه ببردوامی پاسوانی سنورو هیز چکدارکانی ایران امکارا برامبر کولبر کردکان دکن. وری حمکریم این آر تی. تویلا. کشناسی هره امرای گیانس بین لکاتکانی بیانی لناو چه سنوریکان بفرد باریتون مباران لحولی رو دهوک دست بدکت. کاریگری شپولکش دو نیورو برو پارزگای سلیمانی دریجده بیتوا. کشناسی هره امرای کرده و سبی دیاران مباران لحولی رو دهوک دست بدکت و لدو نیورو برو پارزگای سلیمانی و ناو چه کانی درو بری دریجده بیتوا. لباره کشی سبینه اماجه بوده و سبی دوشمه اسمان نیمچه هورده بیت. لناوش شخاوه کان هوری تواو دبید. هوکات لانجامی هاتنی کاریگری نزم پالا پستوی دریای ناوراستوا پیش بینی دکرد باران لسر بشی که ناوچه جیاجه کان بشوی نما بارانی بچر بچر ببارید. اوشی خستو ترو لکاتکانی بیانی زو لناوچه سنوری کان بفرده باریدو لکاتکانی نیورو و دوان نیورو نما باران لبشی که ناوچه جیاجه کانی سنوری پرزگی هولیر دهوک
دست پیدا کات لیوارش د کاریګری کی با لاوازی درېج د بتو بو سسنوري پرزګی استمانی بتایبت با کورو با کوری روش اوای پرزګاکا دوای گرتنوی قفلی نوتکی هرم لاین بغداد و د صلاداران هرم برګی جیاواز پر دوام لا بقا شخ بردنی نوتو روزانه 250000 برمیل نوت لنا خوې هرم برهم دهن رواني ولاتانی دراو سید کن د صلاداران هرم رګی کی دیکن بو ساخ کرنوی نوتی هرم با قاچاخ دوزی وتو لا پاش را گرتنی هنر دینوتی هرم با بوری ل رګی بندری جهانوا استا د صلاداران هرم روزانه 250000 برمیل نوت لنا خود برهم دیننو لا رګی پالو گنو خو یکنو ساغی دکنوا دوای جا کرنوی پیکاته کانی بتن کر هنر دی درو دکن استا د صلاداران هرم به همان رګ او بقاچاخ نوتی خاو ل رګی ایران و هنر د دکن NRT دو هفته با وردی لا سراغی ام قاچاق چیتی نوی دایا. با وگیشتین که روشانه 250 تا 300 تن کر نو تی خو لا کلگه نو تی کنی سنوری هولی رو دهوک لا رگی دروازکانی حجی عمران و باشمخ و پرویسخانه و هنرده بندرکانی باشوری ایران دکره. نو تی خو علی درولو که بارکنی لحولی رو روزانه نزدیکی 250 تن کر بارکنی نیبین با مرزی پرویسخان و لیوه ایبن بو بندر امام داخلی باخیرکان کینو به بازارکان جان افروشن ارا یک کلو بندرانی ک نوتی هریمی کوردستان لیو د نردیته بازارکان جیهان چن روزه ک زیاتر لا 1500 تن کر نوتی خو هریم لره ماونه توا بر دوام ش زیاتر دبن همو کوګه کان لره پر کراون ل نوتی هریم تنانت ګور پانه کان شپرن لا تن کری پر نوتو جګیدی کنه ما وتوا ایرش بیابانکانی کناری رگکانی کنداوی فارسا هر تانکر یک لم روشانه ده هنرده ایره دکره بناچاری لم رگانه ده دمینه توا همویان لا چاوروانی کشتی برحل گرکندن بلام دنگوی دست با سرا گرتینی کشتی کنو تیهریم با پاساوی قاچخونه سایبونی بلاو بوتوا اما شوفیرانی نیگران کردوو لا روشانی رابردوش ده خوپیشندانی کنبن بونه و انجام ده برای یان دوای 120 سیارگا وعده 120 سیاره بطال کن بطال نکری. او تام زهری یک شیبن با صاحی تور. او باز ایرانیگان خاله کن ایرانیگان کس خوی نگاه دخواهی. بنا ایران خودان کن خواهی. ایش وقت تو باری بار کرده. یالا بیانو دی با صاحی تور. لفروشتنی ام همو سوت منیا هیچ دهاتی کی دیار نیا وزارتی در ایش دلی دهاتی نود بوان نادره. این ارخی پیوندی با برپرسی نردنات دروی نوتی خوی هره موکر بلام ولامی پیوندی کانی ندایوا گرمیان حمیپور این ارخی بریکارکانی دا بشکردنی خوراک بس لو دکن بشی زوری مده خوراکیکان با منگ یک گشتوت لای بریکارکانو بریار هفته ده هاتو دست به دا بشکردنی بکرید بریاری شب با منگی رمضان چند ماده که دیگه زیاد بکرد؟ تاوکو یستا زورترین هاولاتی سردانی دکن با ورگرتینی بشه خوراچی منگانه باس لوا دکات خلچی بشه ویچی سرچی پشت با بشه خوراچی منگانه دبستنو دلید بشی زوری ماده خوراچکن با منجی گیشتون تلای بریکارکن و بریار هفته دهتو دست به دابش کردنی بکرد اما زور دل خوش بینی و خلق به همان به عام زور دل خوش بی کوا حکومتی بغدادی بابت کانی که انری تر بابت زیاده کات و زائد نیش بابت کانی که باش بی و زیاترش خلق زور یعنی لو وضعی کوا نب به پاره یا به موسیا لو وضعی که اش زیاد بکری تو زیاد بیتن براسی زور دل خوش کرده لو خلقی فقیر و بتامتی خلقی عوام لو منجی رمضان بس بارد با شخوره چی حوالاتیان خلق کم درامتا سوده چی گرینجی بو خلق بو جانی روزانه و کلو شتا پیوستانی روزانه رونا اردا برنزا نوتا براستی خلق چی باش لی سودمون بو ایشالا بو منج رمضانش شتا چی باشترو با شخورا چی باشترو شتی پیداویستر بو من دابینده لیستادا شش زور ماده خورا چی دابش دکریت بسر حولاتیان دا کپی کاتون لا برنز ارد شکر
رونی زید نیسک لتکنوک بریار بو مانجی رمضانیش شیر نشاسته اردی صفر ماکارونی زیاد بکرید و هاوکات پیشنیار کراوه اردی صفر و شیر ببردوامی دابش بکرید دابش کردنی بشه خوراک بردوامه یست دابش کردنی بشه یکمی امسال داین لهمو شارکان کردستان و بو مانجی رمضانیش بریاره که چوار ماده زیاد کن بو مانجی رمضان بتبد اویش بریتیه لشیر و ماکارونی و نشاسته و اردی صفر امانه اومدنن که لگل بشه خوراکی مانگی رمضانه در بشه کرن بسر هاولاتیانده زیادتر لپنج میلیون و حوصد هزار کز مستفیده لبشه خوراک لحریمی کردستان نزیک 6 میلیون کس سودمندن لبشه خوراکی مانگانه کاسبکاران و هاولاتیان در بشه کردنی بشه خوراک به هکاری را گرتنی نرخی ماده خوراک یکن دادنین لبازار ده رزگار کوچر NRT هولیر د جهیر سموشککی ایران به سر هولیر او گنه دزدانی چوار هولاتی خوب شندان لزه خو بره و چو دوی اوی شوی پانزه لسر شانزه ام مانگه ایران رای گیند که در رگی دمو شکوه چند شوینی که هولیر یان بردومان کرد با اوی هیر شکوه چوار کس گیانیان لدزده که سرمایداری که شارکه و کرکه و کارگزاری که مالکهی لگل میوانه که بود هیر شکه کاردانوی جهانی لیکوتوا لحریمیش لچندین نوچه خوب شندان د جی او هیر شک را که بو هوی گنه دزدانی خلکی سویل لازه خوش هاو شوی او نوچانه خوب شندان برای وشو تیدا ایدانی او کاری آن کرد نرگز فروشکانی رگای حریر خلیفان در کوتونه توا روزانه لسر رگا که دوستن و گلی نرگز با ربواران در فروشن نرگزی بهار پی گیشتو موچه پایزی شهر نهاد هر کاتیک باوشا پرلا گوله نرگزکان در کوتین ایتر وک همایک بو کتای حتنی ورزی سرماو سولو حتنی بهار چینوی دادند رید فاطیما بچوکترین نرگز فروش رگاکی و تمانی 6 ساله چبکه گولی لدستو چاوره کریار دکات تاکو لیانی بکرید امین فاطمه کارزانم تمانم 6 ساله حاتیمه سپیچون گلان بفروشم اما دشت پا دو زایدیدم سیاش پا پیندیدم حات نوی دین ایرا از حات پین دو بیز دقیق اتینو اگه فروشان دیر ابین اگر نش فروشان اتنار ایشی مخطره سهره گورو کت کده نتب پیر دوا سهده من ننکم همو کاتر تمریر نرگزان ده فروشم او نرگز بون دکم زور بیم خوش نرگز بفروشم کیفم بیت بونی اکم او زیاد نرگز را من اکری دستگیران یک ترین خوشویستن رگای حریر خلیفانه سبکه نرگزی نیو دستی فروشیاران دلی او ریبواران خوش دکد که تک بم رگای ده هاتو چو دکنو زور زاریش ریبواران بایان دوستنو گل بون خوشکیان لیده کرن لمندقی بارزان لطیاکان ده گوره چو زور طیبت زور هست زور پیبا بونی دکم بونی زور خوشا که تک لشوینه که بینم نرگز ای کرم ازا به هدیه لو برادره چی نزی کم یان لو اوانی مال و دبا نرگز گله چی سروشتی و لکوتایکانی ورزی زستان و سرطای بهار لشاخ و دولکانی کردستان در روید تمنی نزیکی یک منگا زیالوی هاولاتیان با جوانی و بونخوشکی سودی لیوردگرین هاوکات با چندین سودی تندرستیش بکردید با مندی بمیند ها دانی کریم کیفی NRT سپیلک دسته گشتی گمرگی عراق رای گیان ده هاتی گمرگی سالی 2023 زیادتر لتریلیون یک دینار بو براورد به سالی پیشوتر برای جیل ساده 28 زیادی کردو لراغندرایو که دسته گشتی گمرگی عراق ده هاتو زورترین ده هاتی سالی رابردو لخالی سنوری گورپانی ترحیب بو بشیوه یک تنیا ده هاتی او خال سنوریا زیادتر ل 302 میلیارد دینار بو
اما جا باش دراوه ناوندی گمرگی زورباتیه ده هتکی براجیل صدا 208 زیادی کردو اروها ده هتی گمرگی منظریه براجیل صدا 170 گمرگی مندلیش گیشتو تر صدا 147 کمیسیونی بالای سربخوی هلبژاردنەکانی عراق انجامی هلبژاردنی انجمنی پارێزگاکانی پسند کردو بەگوێرەی ڕاگەیەندراوێکیش تانەکان هیچ گۆڕانکاریەکی لە ئەنجامەکان دروست نەکردووە. دوای ئەوەی ڕۆژی 28 کانونی یەکەمی 2023 کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عراق ئەنجامی کۆتایی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی ڕاگەیاند لە 29 کانونی یەکەمەوە بۆ سێ ڕۆژ دەرگای تانەدان لەو ئەنجامە کرایەوە و لایەنە بەشدارەکانی هەڵبژاردنیش 338 تانەیان لە ئەنجامەکاندا. ئاوکات 18 کانونی دووەمی 2024 دەستەی دادوەری تایبەت بە تانەی ئەنجامی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عراق هەموو تانەکانی یەکلایی کردەوە. کۆمیسیۆنیش 21 ئەم مانگە ئەنجامی دوایی تانەکانی پەسەند کرد و ڕایگەیاند کە هیچ گۆڕانکاریەک بەسەر کورسیە بەدەستهاتووەکاندا نەهاتووە. ئەوەش لە کاتێکدایە کە دوای 10 ساڵ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عراق لە 14 پارێزگا بەڕێوە چوو لە کەرکووکیش دوای 18 ساڵ هەڵبژاردن تیدا برایو چو پیدا چیت شروع بردومان کتایی بغزه نه هنید جماری لدائک بون هنده جماری کجراوانه و لسرطای دست بکردنی شروع تا استا 20,000 مندال لدائک بون لدائک بون لدوزغدا امانو ترین او نشانی راپورتو کی یونسیفا لسل دایگبونی من دالان لغزه کلکاتی دست پیکردنی شر و تایستا نزیکی هندی جماری اوانی لغزه کجاون من دا الله دایگبون پیدا چه شر و بردومانو لشکیشی کوتایی بخلقی غزه نهینید لسل تایی دست پیکردنی جنگ و لغزه 24 هزار کس کجاون بلان 20 هزار من دالی جا دایگبون او من دالان بشکیان لجه دارو پردو داو بشکیان خوشخانکانی غزه که خدمت گزاریان تی دانم او به شکی تریشان لآواری و کپکان دا لرفح لدایک دبن با جوری آمار کان لغزه لهر دخول کک دا من دالیگ لدایک دبید سرباری مردنین دایک کانیش بلان پرستار کان نای هلن کور پلکان بمرنو لسکی دایک مردو کان دا بزندوی داریان دهینه واگ یونسیف باسی کردوا لدایک بونی من دال لغزه کاری که قرص با دایکان چون که با هوی جنگو یران کاریا و با شکل خوشخانه کن لناو چونو اوشی کماوا با خزمت گزاری که کماوا خزمت با غزه دکات خوشخانه کن با هوی هبونی برینداری نویو لدائیگ بونی دیکاوا ناتوان او جنانی کمندال اندبید بیان هیل نوا تنها دوای سی کاجمیر لدائیگ بونی مندالا کلن خوشخانه داریان دکن یونسی وجداری دیاوا لسر اوی کزیاتل لسو سی و پینج هزار مندالی خوار تمن دو سال لغزه توشی نخوشی بدخوراکی تون دبن اگر یارمتی ندره هر باسی لدائک بونده که این بلانده چین فرانسا امولاته دابزینی تیک رای و چه خستنوا بخوی و دبینید که لدوای جنگی جیانی دو موه هاو شوی نبوه سروکی فرانسا اش داوای دو باره رخستنوی دیموگرافی ولاته که دکات و خاله کی به هزبونی دولتی فرانسا و باسی دکات اگرچی جماری دانشتوانی فرانسا گشت زیاده لشست و چوار میلیون کسو بردوامی شل زیاد بون بلام لگل اوجدا دابزینی تیک رای لدائک بون یکی اکل لو قیرانانی دوچاری فرانسا بوتوا کسروکی اولاتش داوی چار سری دکات بلام اوپوزیسیون دالید او بابتی که تاکا کسی و پرسی که نشتیمانی نیه راپورتی که پیمانگای نشتیمانی فرانسا با امارو توجی نوی آبوری اشرای کردوا دابزینی تیک رای لدائک بون سرجم ناوچکانی فرانسای گرتو تو لسالی 2023 دا تنیا 678 هزار مندال لدائک بون که ببراورد بسالی 2022 بر رجی لسادا 6.6 کمی کردوا هر بپی راپورتا که تیک رای او جنانی تمنیان لنیوان 20 بو 40 سال دای لفرانسا جماریان کمی کردوا اوش کاریگری لسر رجی و چخص نو دروس کردوا باو پی شیاوترین تمنن با وچخص نوا. لو چوارچه ویدا و لسالی 2023 دا تیغ رای وچخص نوا لفرانسا تنیا 1.8 بوا بو هر جنیک.
لسای او دابازین میجویش که لطیک رای لدائیگ بون تو مرده کریتو لسالی 1946 و هاوشیوی نبوا ایمانیول ماکرون سروکی فرانسه داوی دوباره ریخسنوی دیموگرافی ولاتکی کردوا که بخالی که بهزبونی دولتی فرانسه نوی بردوا اوش بهندانی خیزانکان تا مندالی زیاتر بخنوا هروها ماکرون پلانی که گوری با برنگار بونوی نزوکی لفرانسه را گیندوا دیارچین روشونکانیش مولاتی مندال بونه که جگه مولاتی باوکایتی استاده گریته و ماوی شش مانگ بردوام دبید موچه مانگانه مولات نویکش لموچه استا باشتر دبید که نزیکی 420 یوروه چاو دیران پیانوایا ماکرون خون با فرانسایا که و دبیند که خلکی بنراتی ولاتکی وچپ خنه و باوش خویل مترسی کوچبران بپاریزید بطیبتیش که استا ولاتکی مترسی گورینی دیموگرافی لسره به هوی زیاد بونی رژه کوچبران و دوازینی رژه دانشتوان بگشتی لفرانسه بلام لبران بردالاینکانی اوپوزیسیون رخنیان لرشونکانی ماکرون گرتوه و جختیان کردوتاوا مندال خسنه و بابتی که تاکه کسیه و پرسی که نشتیمانی نیه و نابید دولت دزوردن لو بابت خیزانی دابکات لو چوارچه اوش دامانون اوبری سروکی کتلی چپ راوکان لپرلمانی اوروپا داوی لسروکی فرانسا کردوا جسته جنان لو تار سیاسی و سربازیکانی دا بدور بگرید. گرمه ها پیشکش کرده کاتی که خوش.